باشترین بەرنامە بۆ حیفظی قورئان تەطبیقکردنی ئەو حەدیثەیە. پەڕەیەک لەبەرکە ئەگەر ئەتوانی لاپەڕەیەک، ئەگەر ئەتوانی بیکە بە پەڕەیەک دوولا کە لەبەرێ کرد ئیتر چەند جارێک بیڵێرەوە، هەرچەنە بیڵێیتەوە ئەچێتە ذاکیرەی پێشەوەت کە پێوترێ ذاکیرەی قەریب. کە چویە ذاکیرەی پێشەوەت پێویستە بەوەیە تۆ بیخەیتە زاکیرەی دواوەت کە پێوترێ ذاکیرەی بەعید، بۆی قەت لە بیرێ نەچێتەوە. هەر کاتە ویستە وەکو چۆن فاتیحات لەبەرە ناوی خۆتە لەبەرە بێتەوە سەر زبانە. ئەم پەڕەیە کە لەبەرێک دەچێتە زاکیرەی قەریبەوە، دوای 20 دەقە تیایا نامێنێ ئەگەر ئاگاداری نەبی. بۆیە بێت دوای 20 دەقە مڕاجعەی کەیتەوە بۆی جێگیر بێت، تیایا دوای 8 ساعت مڕاجعەی تری بکەیتەوە، لە دوای 16 ساعت مراجعەی کەی بکەیتەوە، لە دوای 24 ساعت مراجعەی کەی بکەیتەوە. ئەبەم شێوە ئەیدەیتە زاکیرەی بەعید و ئیتر دوا ئەو ڕۆژانە مراجعەیەکەیتەوە تا جێگیرە بێت. لە وەختا بێتە حفظی جدید و حفظی قدیم. حفظی قدیم هەفتانە لەوانەیە مراجعەی بوێ، کە باشترین شت سێ ڕۆژ جارێکە مراجعەی بکەیتەوە حفظی قدیم بۆی نەڕوالێ. و حفظی جدید وەکو باسمان کرد لە 8، لە 16، لە 24 بێ مراجعەی کەیتەوە. حفظی قدیم سێ ڕۆژ جارێ باشترین مراجعەیە بۆی، هەفتەی جارێ باش دوا ئەوە و 10 ڕۆژ جارێ دوا ئەوە. لە 10 ڕۆژ جارێ مراجعەیە حفظی قدیم مراجعەی نەکەیتەوە ئەڕوا نامێنێ. ئەمە خطت بێ بۆ لەبەرکردنی قورئان. ئەوەی حفظی جدیدە ئەبێ لە 6 ساعت و 16 ساعت و لە 8 ساعت و 16 ساعت و 24 ساعت مراجعەیەکی بکەیتەوە. کە بوو بە حفظی قدیم لە سێ ڕۆژە، لە هەفتەیەکە، لە 10 ڕۆژە، کەمتر لەوە لە بیر دەچێتەوە. باشە، و ئەو کاتە کە بوو بە حفظی قدیم و یاوتە بە ذاکیرەی دواوەت و جێگیرتر بووە مێنێتەوە، کە تا لە جدیدا بێ جێگیر نەبووە بە جێگیریکی بەو 8 ساعتە، بەو 16 ساعتە، بەو 24 ساعتە. ئەمە بەرنامەیە بوو بۆ حفظی قورئان و دواوەش بپارێرەوە لە الله جل جلاله، ان شاء الله پێدەبەخشێ.